فەلەک مەهجووری سایەی ئەو نەمامی نۆبەری کردم، زەمان مەحرومی وەسڵی ئەو پەریوەش دڵبەری کردم. هەتاو بوو یا کە چاوی دووزەخی هجرانی ماڵکاول، کە بێبەش لەو بەهشتە و بێنەسیب لەو سێبەری کردم. هەزەر تووشم نەبوو یاخۆ قسەی ئەبلیس دەڕێبردم، کە بێبەش لەو حەیاتەوە لێو بەبار لەو کەوسەری کردم. مەگەر سروەی نەسیمی سۆفدم زەنجیر لە پێداما، کە خایەب لەو دوو زولفە و بێدەماغ لەو عەمبەری کردم. بڵێ گەنجووری دۆران وەقیەلم وا مثلی نامەردان، بەری لەو لەعل و یاقوتە و ئەری لەو گەوهەری کردم. فەلەک ئاوارە بێ وەک دڵ، زەمان بێچارە بێ وەک گیان، کەوا یەکبارە دوور و دەربەدەر لەو بەردەری کردم. سەرمجانا لە پێناوی خەیاڵی وەسڵی بێحاسڵ، کەجی دەستی زەمان بۆ فەسڵی دایم یەکسەری کردم. پەندی بەزمی مەحرومیم هەمن تاهر کە هجرانی، بە ئاه ئاگر بە دڵ پشکۆ بە سینا مەجمەری کردم.